خاتوو ڕۆژ هەڵەبجەییە. تا ئێستا من نەمزانیوە کێیە لیژنەی هەڵسەنگاندن، بەڵام دیارە خاتوو ڕۆژ هەڵەبجەییە. فەرموو. ئەم کاتەتان باش میوانانی دووەمین فیستیڤاڵی ئەدەبی شیعری ژنان، بەخێرهاتن سەرچاو. بەڕێزان، ناسینی پێشکەوتنی هەر گەلێک پەیوەستە بە پێشکەوتن و تێڕوانینی ژنەکانیەوە، چونکە ژنان یەکەمین فێرگە و قوتابخانەی کۆمەڵگەن. بەڕێزان، هەر لەم سۆنگەوە ئێمە لەلایەن بەڕێوەبەرایەتی گشتی ڕۆشنبیری و هونەری هەڵەبجەوە ڕاسپێردراین کە ئەرکی هەڵبژاردنی هەشت دەق لەناو ئەو دەقانەی کە لەلایەن 19 خاتوونەوە بۆ ئەمە فێستیڤاڵە نێرابوو بگرین ئاستۆ. ئازیزان، وەک دەزانن شیعر بریتی نییە لە تەنیا وشە ڕێککردن و یا گوزارشتکردن لە هەستی تاکەکەسی یا پیاهەڵدان، شیعر لە هەموو سەردەمەکانا ئەرکی گەورەی گەورەی لەسەر شانە. مێژووی کلتوور و بیروباوەڕ و تەنانەت سنوور و نەخشەی زۆربەی گەل و نەتەوەکانی دنیا لەلایەن شیعر و هۆنراوەی شاعیرەکانی ئەو سەردەمانەوە بە دەماودەم یان بە نووسراوی گەشتووەتە دەست نەوەکانی پاش خۆی. بۆیە گرنگی شیعر لە هەموو ژانرەکانی دیکەی ئەدەب و نووسین زیاترە. گەرچی لەم سەردەمەدا ئامڕازەکان زۆر بوون، وەلێ شیعر هێشتا زمانحاڵی مرۆڤە. ئێمەش هەر لەم سۆنگەیەوە ئەرکی هەڵبژاردنی دەقەکانمان لە ئەستۆ گرت تا بزانین کامە دەقیان زۆرتر لە خەیاڵ و بیرکردنەوە و هەستی ژنانەوە نزیکە. وەک چۆن لە دروشمی فێستیڤاڵەکەدا هاتووە ژنان تەنیا بە قەڵەمی خۆیان ڕازەکان دەنووسنەوە. بەو جۆرە کەوتینە هەڵسەنگاندنی شیعرەکان، گەرچی هەڵسەنگاندنیش زۆر ئاسان نەبوو بەهۆی نزیکی ئاستی دەقەکان لە یەکترییەوە. بەڕێزان، وەک دەزانن هەنووکەش هەڵسەنگاندنی شیعر میتۆدی تایبەت بە خۆی هەیە و لەسەر چەند بنەمایەک شیعرەکانمان هەڵبژاردووە. وەک زمان، ئەو زمانەی لە شیعردا بەکاردێ ئەو زمانە نییە گفتوگۆی پێ دەکەین. دەبێت زمانێکی چڕ و پڕ بێت و کۆپی واقع نەبێت. ئەوە وەزیفەی شیعر نییە درێژدابڕی بکرێت، دەبێت لە کەمترین دەستەواژەدا پەیامی خۆی بگەیەنێت. زمان لە شیعردا یەکەم مەرجی شیعرییەتە کە تووشی هەڵخلیسکان و تێشکان دەبێت. بە کورتییەکەی زمان لە شیعردا ڕەهایە. دواتر وێنەی شیعری، وێنەی جووڵاو لە شیعردا نەبێ، شیعر ناتوانێ پەیامی خۆی بە باشی بگەیەنێت. جگە لە وێنەی شیعری، موزیک و میتافۆر، میتافۆر لە سەرووی خۆیەوە و لە سەرووی خۆیەوە وشە دەیان وشەی تر ببەخشێ، واتە هەر دالێک دەیان مەدلوولی هەبێت. دواتر شیعر دەبێ باکگراوندی مەعریفە و فەلسەفەی هەبێت. بیرمان نەچێت شیعری ئەمڕۆ شیعری دوێنێ نییە، ئەوەش با باش بزانین شیعر بۆ هەمیشە لە پێشکەوتندایە و گۆڕانی بەسەردا دێت. بەپێی ئەو بنەمایانەی بەپێی ئەو بنەمایانە شیعرەکانمان هەڵبژاردووە بۆ ئەم فێستیڤاڵە، هەرچەندە هەموویان لە یەک ئاستدا نەبوون و زۆریش لێک دوور نەبوون و زۆریشیان مابوون بگەنە ئاستێکی باش. لێرەوە پیرۆزبایی لە هەموو ئەو تێکستانە دەکەین کە هەڵمان بژاردن، لەگەڵ ڕێز و حورمەتی لیژنەی هەڵسەنگاندن کە بریتی بوون لەم بەڕێزانە، ڕۆژ هەڵەبجەیی، چنور نامیق، سەبا ئەحمەد. سپاس بۆ گوێگرتنتان.